بیانوی ئەوانەی ئەوەیە ئەڵێ نایەڵن بۆسن ئەرە قەدەغەیە ئەی کوێ بچین لە کوێ بۆسین ئەی کاسپی لە کوێ بکەین. لەناو بازاڕی قەزای سەیسادقم بەشێک لە کاسبکارە کە ئەو کاسبکار و عارەبانە و دەستگێڕانەی کە لەناو بازاڕن گیر و گرفت و کێشەیان هەیە کە کاتژمێرەکانی کۆتایی ڕۆژ ڕێگەیان پێ دەدرێت بێنە ناو بازاڕ و کاسپی ڕۆژانەیان بکەن. من چەند ڕۆژێکە ئاگادار کراومەتەوە لە بوونی ئەو حاڵەتە کە بەشێک لە کاسبکارانی ناو بازاڕی سەیسادق گلەیی ئەوەیان هەیە کە ڕێگەیان پێ نادرێت بێنە ناو بازاڕی قەزاکە و کاسپی خۆیان بکەن. من بۆ زانیاری زیاتر دەچمە لای خۆیان. ئێستا کاسبکارێکم لایە. کاکە سڵاو لێ بێ. سڵاو لە تۆش برا گەورەکەم. پێم بڵێ کێشە و گیروگرفتان چییە؟ وەڵای ئێمە داواکاریمان لە سەرۆکی شارەوانی هەیە هەر ئەونە هەلێکمان پێ بدا سەعات سێ بینە ناوە یا دوو نیو ئێمە سەعات ئەڵێ سەعات پێنج جارێک ئەڵێ سەعات چوار ئەنی هەر خۆت سەعات چوار لە بازاڕا بیت ناڕۆی تۆ ئەوە ئێوارە ئە ئێستا یاڵە بێمە ناو بزانم یەکە شتە گەڕێت بڕواکە لە قەیسەریەکە بووم لە ڕوو ناتۆ بچوو تۆ هەمووی ئافرەتە یانی ئێمە وشکەیە بە منەڵێ بڕۆ بۆ لای چەقانەوە بۆسە چەقان و شوێنکە بیان دروست کردووە من ئەم پسکیتە بۆن ئەگا پسکیتە بۆن ئەکا جا ماوەتر بارانە جاری وایە لافاو دایتە لەسەر پردەکەەوە بۆ چیە فرۆشن پێم بڵێ ئەو هەر خۆتی یاخود زۆر زۆرین ئەنی وشکەین ئێمە ئێستا ئەنی میوە فرۆشی تایە بە بوونی ئەوانیشەوە دەرەکرین یعنی سەر پردەکە ینی ئێستا سەرکی شارەوانی قی خۆی لەسەر پردەکە خەڵک دەرکا ئەی لەسەر پردەکە سارە نەیەڵێ یەک بز بڕوە ئێمە هاتوون کاسبکارین بە قورئان ئەتوی ڕێگریتان لێکا بۆچی ڕێگریتان لێکەن بیانویان چییە؟ بیانوی ئەوانەی ئەوەیە ئەڵێ نەیەڵن بۆسن ئەرە قەدەغەیە ئەی کوێ بچین لە کوێ بۆسین ئەی کاسبی لە کوێ بکەین ها داواکاریتان چییە؟ ئەنی داواکاریمان ئەوەیە بێڵن لە سەعات سێوە بینە ناوە بۆ بازار کاکە من بانی نەیە سەعات سێ مەتا ئێوارە باش تێ بفرۆشم یعنی چی بکەین ئەنی داواکاریمان لەوەیە بەس ئەومان بۆ بکرێت دەست و چاو خۆش بێ یاخوا ئەوەی دەیبینن دیمەنی ناو بازاری قەزای سەیسادقە کە بەشێک لە کاسبکاران و ئەو هاوڵاتیانەی کە ئیش و کاری ڕۆژانەیان هەیە بۆ بدەستکەوتنی مووچەیەک و بژێوی ژیانیان دێنە ناو بازاڕی قەزاکە، بەڵام لەلایەن بەشی شارەوانیەوە ڕێگریان لێ دەکرێت کە کاژمێرەکانی کۆتایی دەبێت بێنە ناو بازاڕەکە و و بەشێک لەو خاوەن عربانان یاخود ئەو دەستگێڕانە کاڵایەکی زۆر مامناوەند یاخود کاڵایەکی وشکیان پێ و دەیانەوێت ساخیکەنەوە مامە سڵاو لێبێ پێم بڵێ تۆ چی ئەفرۆشی و کەیتە ناو بازاڕ؟ من ئەمانە وە کارەگریەمە ئەوێ حەلێک بۆ بکەن و خەڵک ئەوێ شوێنێک با بۆ دابین کەن و خەتە دوکاندارەکان تەلەفۆنیان بۆ کەن و کێ ڕێگریتان لێکا لەوەی کە بێنە ناو بازاڕ؟ دوکاندارەکان تەلەفۆنیان تەلەفۆنیان بۆ کەن بۆ شارەوانی؟ ئەرە وەڵا ئەوان ئەڵێن چی؟ وەڵا ئەوانە ئەوان ئەوانە لەبەرەوە کە لەبەرەوە کەس لەبەرەوە کەس لەبەرەوە ئیش نەکات و لە ماڵ بۆ خۆی داژێتەوە. ئێوە ڕۆژانە چەندێکتان دەسەکەوێ؟ وەڵی جاری وایە 2000 3000 ناوایە. ئەگەر کاتژمێرەکانی کارکردنی ئێوە زیاتر بکە ڕێگەتان پێ بدەن باشترە بێ؟ لە بێژن لە سەعات دوو لە سێوە بێنن تا چوار نیو باشە بۆ ئێمە. وە کارەکەیم ئەمەیە ئێمە ئێستا ئەو شتاماوە من بە قەرزاون لێمە تیخۆ ئاوەتانێ ئەگەر بڵای نەکە ئەوەتانێ تیخۆ گارای وایە هیچی پێ نییە براکەم تیخۆ داواکاریتان ئەوەیە کە کاتەکەتان بۆ زیاد کرێ یاخود شوێنتان پێ بدرێ ڕۆژدا کورت بووە ئێستا لەم کاتە کەراتە حتا ڕاگەی تۆ بانگی عەسردا. ئێوە داواکاریتان ئەوەیە شوێنتان پێ بدرێ یاخود کاتەکەتان بۆ زیاد شوێنمان بدەنێ بەسەر چاو. دەست و چاو خۆش بێ. ئەرەوەڵا. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون وتەی بەشێک لە کاسبکاران و ئەو دەستگێڕانەی کە بازاڕی قەزای سەیسادقە گلەی و گازندەی ئەوەیان هەیە کە کاتژمێرەکانی کارکردنیان لە ناو بازاڕەکەدا کەمە و ڕێگەیان پێ نادرێت لە کاتژمێر دووی نیوەڕۆوە زیاتر یاخود زووتر ڕێگەیان پێ بدرێت بێنە ناو بازاڕی قەزای سەیسادق لە بەردەم مزگەوتی کۆڵانی مزگەوتی گەورەیە. من بۆ زانیاری زیاتر دەربارەی کێشەی ئەم کاسبکارانە پەیوەندیم کرد بە بەڕێوبەری یاخود سەرۆکی شارەوانی قەزای سەیسادق ئەو پێ ڕاگەیاندم کە کێشەی ئەم کاسبکارانە لە زووە هەیە لە ماوەی ڕابردوودا شوێنیان بۆ بەشێکی زۆر لە کاسبکارانی قەزای سەیسادق دابین کردووە ئەو کەسانی کە شوێنیان پێنەدراوە لە هەوڵدان کە لە ئایندەیەکی نزیکدا کێشەکان چارەسەر بکرێت سەرۆکی شارەوانی ئەوەشی پێوتم کە ئەو کەسانەی یاخود ئەو کاسبکارانەی کە لە ماوەی ڕابردوودا شوێنیان پێدرابوو بە بیانووی ئەوەی کە دەستیان لە ئیشەکەیان لابردووە شوێنەکەیان فرۆشتووە هەندێک لە ئەو کاسبکارانانەی کە شوێنەکەیان پێدراوە بە نرخێکی خەیاڵی شوێنەکەیان فرۆشتووە و ڕێگری ئەکەن لەو کەسانی کە دەست ئەکەن بە کاری دەستگێڕی. ئەمە وای کردووە جەنجاڵێکی زۆر ناو بازاری قەزای سەیدسادق دروست بێت. سەرۆکی شارەوانی بۆ 964 ئەوەی وت کە لە ڕۆژی یەکشەمەوە دەست ئەکرێت بە ڕێکخستنەوەی ناو بازاری قەزای سەیدسادق و ئەو کەسانەی کە لە کۆڵانی مزگەوتی گەورە ئەوەستن و ڕێگریان لێ ئەکرێت لەلایەن تیمەکانی شارەوانیەوە هەم هەڵسوکەوتێکی جوانیان لەگەڵا ئەکرێت و لە ڕۆژی یەکشەمەشەوە دەست ئەکرێت بە ڕێکخستنەوەی ناو بازاری قەزای سەیدسادق و ئەو کەسانەشی کە شوێن شوێنی کاسپیەکەیان پێدراوە پێشتر و فرۆشتویانە ئیجرائات یاساییان بەرامبەر دەکرێت و دەدرێنە دادگا.